دیارە ئەم هەڵوێستا لوێستێکی جوان و جەمێرانەیە کەەوە سنتەری چالاکی لاوان ئۆفیسی کەلار پێی هەڵستاون بە بیرۆکەیەکی وا جوان کە بتوانن پارکێکیان هەر شوێنێکی تر بە ناوی کەسە ناودارەکانیان شاعیرەکان یا ئەو کەڵە پیاوانەی لەم سنوورە ڕۆڵ و کاریگەریان هەبووە لە چ لە بواری ئەدەبی کوردییا بێت چ لە بواری شعری شۆڕش و هەڵسانەوەی شۆڕشا بێت ئەگەر ئێمە یەکێک لەو شاعرانە کە باپیری خۆمە بێداری شاعرە شێخ بابا عەلی یەکێک بۆ لەو کەسانەی لە بیرکراوەکان بووە بەڵام سوپاسی ئەو چالاکی لاوانەکەین کەەوە هەستاون ئەم پارکیان بەناو ئەوە کردووە هیوادارین ئەم بێتە کەلتورێک کەوا چیتر ناوی قوتابخانەکان ناوی ئەو شوێنانەی کەوا شوێنی گشتین بکرێت بە ناوی کەسانێکەوە کە مۆرکی ناوچەکەی خۆمانی پێوە بێت کە ببێتە بابڵێن یادەوەریێک لە نەوەکانی داهاتوومانە ئەم ناوانە ون نەبێت و هەمیشە لە یادمان بێت.